بینەرانی عەزیز، سڵاوتان لێبێ، بەیانیتان باش. خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ئەمڕۆش بە یارمەتی هاوکارانم بە کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ بینەوە میوانی ماڵەکانتان، بەو هیوای کە کۆی پرۆگرامی ئەمڕۆمان کە بۆمان ئامادە کردوون بە دڵی هەموو لایەکتان بێت و سوودێک لە پرۆگرامەکە ببینن و هەموو لایەکتان لەش ساخ و تەندروست باش بن. خۆشەویستان، لە پرۆگرامی ئەمڕۆماندا سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون. یەکێک لەو تەوەرانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین، باس لە مەترسیەکانی سەر منداڵ دەکەین لەو ژینگەیەی کە تیایدا دەژی. بێگومان منداڵ ئەگەر لە ڕۆژێکدا یاخود نمونەی ڕۆژێکی وەرگین، لە چەند ژینگەیەکدا دەژی: لە ژینگەی ماڵەوە دەژی، لە دەچێتە ژینگەی دەرەوە و لە خوێندنگەش ئەگەر خوێندنگە هەبێت دەچێتە ژینگەی خوێندنگەش، کە بێگومان هەر یەک لەمانە ئەگەری ئەوەی هەیە کە ڕووبەڕووی مەترسی بێتەوانێت، چجا ئەگەر مەترسیەکان دەروونی بێت یاخود مەترسیەکان جەستەیی بێت، یان ئەوە تا ئەگەر چاوەڕوان کراو بێت یاخود چاوەڕوان نەکراو بێت. کەواتە چی بکەین و چۆن ئەو هەنگاوانە چین بۆ ئەوەی کە بتوانین ئەو مەترسیانە لەسەر منداڵ نەهێڵدرێت یاخود بەلایەنی کەمەوانێن مەترسیەکان لەسەر منداڵ کەم بکرێتەوە، و ئەرکی کێیە یاخود کێ بەرپرسە لەم هەڵوێستە یاخود لەوەی کە ئەم مەترسیە لەسەر منداڵ کەم بکرێتەوە؟ دواتر پسپۆڕێکی دەروونی بەوردی لەسەر ئەم بابەتە بۆمان ئەوێت و زانیاریماناتێ. یەکێک لەو بابەتانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین، باسە نەخۆشیە باوەکانی وەرزی پاییز دەکەین. بێگومان لەگەڵ گۆڕانکاریەکانی کەشوهەوا و لەگەڵ نزمبوونەوەی پلەکانی گەرمادا، کاتێکە دەچینە وەرزی پاییزەوە، کۆمەڵێک نەخۆشی لە وەرزەدا دروست دەبێت، هەم نەخۆشیەکانی پێستە یاخود نەخۆشی هەستیارەکانە، و لە باوترین نەخۆشیەکان کە لە وەرزی پاییزدا بڵاو دەبێتەوە پەتای وەرزیە، و بە تایبەتیش لەم کاتەدا کە ڤایرۆسی کۆرۆنا لە ناوایە، دەتوانین بڵێین لێکچوونێکی زۆر لە ناو نیشانەکانی هەردووکیاندا هەیە، کە ڕەنگە ئەگەر کەسانی پسپۆڕ و کەسانی شارەزا نەبن نەتوانن جیاوازی بکەن لە نێوان پەتای کۆرۆنا و پەتای وەرزیدا. ئێمە لە پرۆگرامی ئەمڕۆماندا بە شێوەیەکی گشتی باس لە جیاوازیەکانی نێوان پەتای وەرزی و پەتای کۆرۆنا دەکەین، و لە هەمان کاتیشدا باس لە شێوازەکانی خۆپاراستن دەکەین بە شێوەیەکی گشتی بەرامبەر بە پەتای وەرزی، چی بکەین و ئەو هەنگاوانە چین بۆی کە بتوانین لە پەتای وەرزی بەدوور بین، بە تایبەتی لە ڕووی خواردنەوە بزانین ئەو خواردنانی کە گرنگە لەم وەرزەدا و سوودی زۆرە و بەرگری جەستە بەهێز دەکا، هەم بۆ پەتای کۆرۆنا بۆ پەتای وەرزیش. ئەمەش تەوەرێکی ترمانە بێت و دواتر پزیشکێک لەگەڵ ئێمەدا میوان دەبێت و زانیاری زیاترمانیات. یەکێکی تر لەو تەوەرانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین و دەبێتە تەوەری یەکەمی پرۆگرامەکەمان، ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر ئەوەی کە مرۆڤ لە نێوان ڕق و خۆشەویستیدا. بێگومان مرۆڤ بە درێژایی ژیانی ڕووبەڕووی زۆرێک لە ڕق دەبێتەوە، ڕق و کینە دەبێتەوە، لە هەمان کاتدا ڕووبەڕووی زۆرێکیش لە خۆشەویستی دەبێتەوە. ئێمە چی بکەین یاخود مرۆڤ چۆن بتوانێت ڕق و کینەی بگۆڕێت بۆ خۆشەویستی؟ ئایا دەکرێت مرۆڤ لە کەسێکی ڕقاوی و شەڕانگێزەوە بێتە کەسێکی خۆشەویست؟ بێگومان ئێمە ڕەنگە زۆر جار خۆشمان ئەومان بەسەر هاتبێ، کاتێک کە کەسێک دەبینین، یەکەم جارمان ئەو کەسە ببینین، لە ناخی خۆمانە هەڵسەنگاندنێک بۆ ئەو کەساکەین کە ڕەنگە زۆر جار وتبێتمان ڕقمان لەو کەسەیە، بەڵام بەبێ ئەوەی کە هیچ بەرکەوتنێکمان هەبێ لەگەڵیا، بەبێ کە لە نزیکەوە بیناسین، شارەزای تەبیعەتی بین، هیچ زانیاریەکمان هەبێ لەسەری، ئێمە ئەو بڕیارە دەدەین یاخود ئەو حکومە دەدەین بەسەر یاڵێن ڕقمان لێتی. بەڵام دواتر کاتێک کە لە نزیکەوە دەیناسیت و شارەزای تەبیعەتی دەبی، دەردەکەوێت کە کەسێکە کەسێکی خۆشەویستە و لە هەمان کاتدا تۆش ئەو کەسەت خۆش دەوێت. کەواتە دەکرێت ڕق و کینە بگۆڕێت بۆ خۆشەویستی یاخود نا؟ ئەگەر دەکرێت، چۆنە یاخود بە چ شێوازێک دەتوانێت ڕق و کینە گۆڕانکاری بەسەردا بێت و ببێتە خۆشەویستی؟ بۆی کە لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ بکەین، ئەمڕۆ بە خۆشحاڵی و میوانداری ئەرشەد تەحسینمان کردووە کە بەڕێزیان نووسەرن. کاک ئەرشەد، سڵاو لێبێ و بەیانیت باش، سوپاس بۆ ئامادەبوون. باش، زۆر سپاس. بەیانی ئێوە ئەزیزانیشمان لە هەر شوێنێکن کە ئێستا ئێمە دەبین باش. منیش خۆم بە خۆشحاڵە زانم ئەمڕۆ باسێک لەو بابەتە بکەین، گەرچی ئەو بابەتە دنیایەکی زۆر فراوانە، بڕوا ناکەم بە بەرنامەیەک یان دوو بەرنامە بتوانین حەقی پێ بدەین، بەڵام ئەوەی پێمان بکرێ ئەمڕۆ تاوتوێ دەکەین. بەو هیوایەین ئێمەش بتوانین ئەو بابەتە کە بابەتێکی گرنگە بتوانین تاوتوێ کەین. دەستەکانت خۆش بێ کاک ئەرشەد، بەڵام سەرەتا وەکو بەرچاوڕوونییەک، وەکو ناساندنێک بۆ هەردوو چەمکەکە، هەم بابەتی خۆشەویستی هەم ڕق و کینە، وەکو ناساندنێک بزانین هەردووکیان چین. خۆشەویستی دیوە ڕووناکەکەی ژیانە، خۆشەویستی ئەو چرایەیە بۆ شەوەزەنگی ژیان، پێویستە هەر تاکێکی مرۆڤ هەڵی بکات. ژیان بەبێ خۆشەویستی وەکو شەوەزەنگێک وایە، ڕێک پێچەوانەکەشی ڕاستە. لە هەرکوێ خۆشەویستی نەبێت تاریکی هەیە، لە هەرکوێ خۆشەویستی نەبێت دڵتەنگی هەیە، لە هەرکوێ خۆشەویستی نەبێت ئازاردانی ویژدان هەیە. کەواتە خۆشەویستی. بزوێنەری خۆشیەکان و بزوێنەری خۆشبەختیە لە ژیان. بەڵێ بابەتی ڕقەکە ڕق و کینە ئەوەیان چۆنە؟ وتمان پێچەوانەکەیەتی لە هەر کوێ ڕووناکی نەبێت تاریکی هەیە لە هەر کوێش کەواتە خۆشەویستی نەبێت پێچەوانەی ڕق یەکن هەیە. لە هەردوو بەڵێ. حاڵەتەکە. بەڵێ. باشە کاتێک کەسێک خۆشەویستی لە دڵا بێت کاک ئەرشەد ئەکرێت ڕق جێگەی بگرێتەوە یاخود نا؟ ئەوە ئەکەوێتە سەر ئەوەی ئەم خۆشەویستیە بۆ چیە و ڕقەکە بۆ چیە ئەشێت تۆ کەسێکت خۆش بوێ و ڕقت لە کەسێکی تر بێ ئەشێت تۆ شتێکت خۆش بوێ و ڕقت لە شتێکی تر بێ بۆ نمونە ئەشێت تۆ خۆشەویستیت هەبێ بۆ ڕاستگۆیی بەڵام ڕقت هەبێ لە درۆ ئەشێت تۆ خۆشەویستیت هەبێ بۆ وەفا بەڵام ڕقت لە خیانەت بێ کەواتە شتەکان یعنی ئەو ئەو تیرەی کە بەرامبەر هەر کامیان ئاراستەیەکەی ئەو ئەوە بڕیارە دات. بەڵێ کەواتە خۆشەویستی چ کاریگەریەکی هەیە لەسەر دەروونی مرۆڤ؟ بێگومان خۆشەویستی کاریگەری زۆر زۆرە لەسەر دەروونی مرۆڤ، خۆشەویستی وات لێکا ببی بە خۆشبەخترین کەس، خۆشەویستی وات لێکا ببی بە بە دڵتەنگترین کەس، ئەو کەسانەی کەوا لە ناخیانا چرای خۆشەویستی هەڵەکەن جا بۆ هەر کارێک بۆ هەر پیشەیەک بۆ هەر کەسێک بێت ئەبێ ئەوەش باسکەین کە باسی خۆشەویستی ئەکرێ بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەیا تەنیا تەسک ئەکرێتەوە لە نێوان دوو مرۆڤا دوو کەسە بە پێچەوانەوە خۆشەویستی پانتایەکی زۆر فراوانتری لەوە هەیە کە کە لە نێوان دوو کەسە کۆ بکرێتەوە کەسێک دوو کەسەکە مەبەستت ڕەگەزی بەرامبەرە؟ بەڵێ بەڵێ کەسێک بەیانیان کەسێک گوڵێکی خۆشەوێ بەیانیان ئەچێ هەڵەسێ ئاوێدا ئەوش ئەو خەوە خۆشە لە خۆی ئەکا ئەچێ گوڵەکەی ئاوەدا ئەمە بۆ ئەمە خۆشەویستیە خۆشەویستی وا لێکە یانی دڵی بەو کارەی خۆشەوێ. ئەو کەسانەی کە زوو زوو کار و پیشەکەیان ئەگۆڕن خۆشەویستیان بۆ پیشەکەیان نەبووە بۆیە شکستی تیا ئەیەنن چونکە خۆشەویستیت بۆ هەر کار و پیشەیەک هەبێ لەو کار و پیشەیە سەرکەوتووە بی داهێنانی تیا ئەکەی بۆ لەبەرەوەی بە عەشقەوە بە خۆشەویستیەوە هەنگاوی بۆ ئەنێیت. بەڵێ خۆشەویستی جۆری هەیە یاخود بەشی هەیە یا وەتا هەر یەک بەشە؟ لەو کتێبەمانە ئێمە خۆشەویستیمان دابەشی دوو بەش کردووە بەشێکی ئاسۆیی و بەشێکی ستونی. ئاسۆیەکە چی ئەگرێتەوە؟ ئاسۆیەکە ئەوەیە کە مرۆڤ بە شێوەیەکی ئاسۆیی خۆشەویستی ئەکات بەڵام ستونیەکە وەیە بە شێوەی ستونە ڕێک ئا بەو شێوەیە چۆن ئەگەر بە نمونەیەک تێمان بۆ نمونە خۆشەویستی نێوان مرۆڤ و خوا تێگەی ئەو کەسەی کەوا خۆشەویستی هەیە لە نێوان مرۆڤ و خوایە ئەو کە ئەوە ئەو تاعەت و عیبادەت و پیادەکردنی خۆشەویستیە بەس لە نێوان مرۆڤ و خوایە یانی ئەمە شێوازێکی تری نییە جۆرێکی تری نییە ئەو خۆشەویستی خوا بۆ مرۆڤەکانی هەیە ئەم هەموو بەخشەی خوا بە مرۆڤەکانی بەخشیوە ئەوش ئەچێتە ئەو ڕوانگەیەوە بەڵام ئەو خۆشەویستی بە شێوەیەکی ئاسۆیی پیادە ئەکرێ ئەوە ئەو خۆشەویستیە لە نێوان تاکەکانی مرۆڤە لە نێوان ڕەگەزە جیاوازەکانە، لە نێوان نەتەوە جیاوازەکانە، لە نێوان مرۆڤ و شتەکانی چواردەوریا پیادەکرێ، ئەمە بە شێوەیەکی ئاسۆیی پیادەکرێ، جۆریشی زۆرە و شێوازیشی زۆرە و پیادەکردنیشی زۆرە. کاک ئەرشەد تۆ باست لە کاریگەریەکانی خۆشەویستی کرد لەسەر دەروونی مرۆڤ، کەواتە ئەی کاریگەریەکانی ڕق و کینە چییە لەسەر دەروونی مرۆڤ؟ ڕق و کینە مرۆڤ لە ناخەوە هەڵەتەکێنێ، ئەو کەسانەی کە ڕق و کینە لە ناخیانە هەیە، هیچ کاتێک بەختەوەر نین، هەمیشە بە دوای تۆڵەیا ئەگەڕێن، هەمیشە بە دوای پیادەکردنی ڕقەکەیان ئاگەڕێن. ڕق پێش ئەوەی کەسی بەرامبەر ئازار بدا، پێش ئەوەی ئەو کەسە ئازار بدا کە تۆ ڕقت لێیەتی، ناخی خۆت ئەسوتێنێ. بۆ؟ لەبەرئەوەی بەردەوام لە ناخەوە ئەکوڵێی، بەردەوام لە ناخەوە هەوڵەدەی بە دوای دەرفەتێکا ئەگەڕێی، بە دوای یانی خۆشت نامورتاح ئەبی، یانی بەڕاستی وات لێکا کەسێکی ناسەقامگیر، کەسێکی نائارام، کەسێکی نائاسایش، کەسێک کە هیچ خۆشیەک لە دڵیدا نییە، هیچ گەشەیەک لە دڵیدا نییە، بۆ؟ لەبەرئەوەی هەمیشە بەدوای دەرفەتێکا گەڕێ پیادەی ئەو ڕقە بکا کە لە ناخیا هەیەتی. بەڵێ کاک ئەرشەد لە مرۆڤ بە شێوەیەکی گشتی کەسی شەڕەنگێزی زۆر تیایە، ئەکرێت کەسێک شەڕەنگێز بێ بەڵام خۆشەویستی لەناو دڵ و دەروونیا هەبێت؟ بەڵێ بەڵێ ئەسڵەن هەر هەر خودی شەڕەنگێزیش هەستێکە لە ناخی مرۆڤا هەیە، بەڵام ئایا تا چەند پیادە ئەکرێ؟ ئەو کەسانەی شەڕانگێزن، ئەو کەسانەی کە بە شەڕانگێز بەناوبانگن، تا ئەوانیش بە ناخیان، دڵیان، هەستیان بە بێ خۆشەویستی نییە و خاڵی نییە لە خۆشەویستی. جا خۆشەویستی بۆ ڕەگەزی بەرامبەریان بێ، خۆشەویستی بۆ هەر هەر شتێک بێ. هەندێک جا ئەو کەسانە خۆشەویستیان بۆ شەڕانگێزێکەیان هەیە. داهێنان لە شەڕانگێزێکەیا ئەکەن. شەڕانگێزێکەیان زیاتر پەرە پێ ئەدەن. ئەوەش هەر خۆشەویستیە بۆ ئەو شتەی کە ئەوان خۆیان مەبەستیانە. ئەی ئەکرێت کەسێک بۆ بەرامبەر. لە یەک کاتا هەم خۆشی بێت هەم ڕقی لێ بێت؟ شتی وا ئەبێت ئەمە چێتە بابەتی غیرەوە یاخود نا؟ زانی چۆنە هەندێ هەندێ حاڵەت هەیە ناوی ئەندرێ خۆشەویستی بۆ نمونە خۆشەویستی لە پێناو بەرژەوەندیە ئەو کەسانەی کە بەرژەوەندیەکی هاوبەشیان هەیە وای نمایشەکەن کە خۆشەویستیەک هەیە لە نێوانیانا بەڵام کە بەرژەوەندیەکە نەما ڕێک ئەگۆڕێ بۆ ڕق یان لانی کەم خۆشەویستیەکەش نامێنێ بۆ لەبەرەوەی ئەم خۆشەویستیە وابەستە بووە بە بەرژەوەندیەکەوە بەرژەوەندی بۆ کار بێ بەرژەوەندی لانی مادی بێ بەرژەوەندی هەر شتێک بێت کاتێک کە بەرژەوەندیەکە نامێنێ کاتێک کە ئەو شتە کە کۆیانی کردۆتەوە نامێنێت سەیرەکەی خۆشەویستیەکەش نامێنێت جا یان بەڵام ڕقەکە هەر ئەمێنێت؟ ڕەنگە ڕق نەبێ ئەو کاتە ڕەنگە یان ئەوەتا خۆشەویستیەکە نەماوە و کۆتایی پێ هاتووە نە ڕقە نە خۆشەویستی یان ئەوەتا ڕێک پێچەوانە بێتەوە ئەو کەسە بۆ نمونە دوو کەسن لە کار و کاسپیا هاوبەشن کاتێک کە یەک بەرژەوەندەکان نامێنێ سەیرەکە یەکێکیان ڕق لە دڵیدا دروستە بێ بەرامبەر ئەوی تریان بانگەشەی واکە غەدری لێکردووە فێڵی لێکردووە نازانم چی بە هەر شێوەیەک بێت ئەو کاتە ڕقەکە دروست دەبێت بەڵام کاتێک کە بەرژەوەندیەکە کۆتایی پێهات ڕەنگە هەر کەسەو بە ڕێگایەکی خۆیا بڕۆ هیچیان نە ڕق و نە خۆشەویستیان نەبێ بۆ لەبەرئەوەی لە ئەساسەوە هیچیان خۆشەویستیان نەبووە بۆیە خۆشەویستی کۆتایی پێ دێ لەویا. باشە کەواتە بەڕێزت باست لەوە کرد کە کەسێک ئەگەری هەیە لەبەر بەرژەوەندیەک ڕقی لە کەسێ بێت و لە کەسێکیشی خۆش بێ ئەی کەسی وا هەیە یاخود مرۆڤی وا هەیە نە ڕق نە خۆشەویستی بەرامبەر بە دەوروبەری نەبێت؟ شتی وا بێت؟ کەسێک نییە لە دڵیدا خۆشەویستی جێی نەبێتەوە، کەسێک نییە لە دڵیدا خۆشەویستی نەبێ، بەڵام ڕاستە ئەشێ ئەم کارەی خۆش نەوێ ئەم کارەی خۆش بوێ، ئەم خواردنەی خۆش نەوێ ئەمانی خۆش بوێ، ئەم جۆرە گوڵەی خۆش نەوێ ئەم جۆرە گوڵەی خۆش بوێ، ئەم جۆرە جلوبەرگەی خۆش نەوێ ئەمانی خۆش بوێ، ئەم کۆمەڵە کەسەی خۆش نەوێ ئەم کۆمەڵە کەسەی خۆ یانی دڵێک نییە بەبێ خۆشەویستی، هەستێک نییە بەبێ خۆشەویستی. وەک وتمان کاتێ خۆشەویستی بونی نامێنێ ڕێک ئەگۆڕێ بۆ ڕق. کەواتە ئەکرێ ڕقەکە لە دڵیا نەبێ بەڵام خۆشەویستیەکە ئەبێ هەر هەبێت. ئەبێ خۆشەویستی هەر هەبێت چونکە ئینسان بەبێ خۆشەویستی ناتوانێ بژێت. بەڵێ. یانی لانی کەم لانی کەم ئەو کەسە خۆی خۆش ئەوێ ژیانی خۆش ئەوێ ئەی ئەسڵەن ئەگەر ژیانی خۆش نەوێ چۆن ئەتوانێ مومارەسەی ژیان کا چۆن ئەتوانێ پیادەی کارە ڕۆژانەیەکانی خۆی بکا. ئەو کەسانەی کە ژیانیان خۆش ناوێ ناتوانن لە ژیان هەڵکەن. ئێ خۆ ژیان خۆشویستنی ژیانیش ئەمە خۆی خۆشەویستیە. بەڵێ کاک ئەرشەد ڕۆژانە زۆر گوێبیستی قسەیەکە بین کاڵێ دڵ ئاوێنەی دڵە ئەمە بۆ ڕق بێت یاخود بۆ خۆشەویستی بێت کەواتە ئەم ئەم شتە تا چەند دروستە کاڵە وەڵا دڵ ئاوێنەی دڵە کاتێکە کەسێک منی خۆش بێ منیش هەمان هەستم هەیە بۆی وە بە پێچەوانەشەوە. ڕێک ڕێک ئەوە ڕاستە بەڵام زۆر کات هەیە ڕاستگۆیی ناوترێ لەم قسەیە. کەوتێ دڵ ئاوێنەی دڵە زۆر کاتێ ڕاستگۆیی تیا نیە ئەم قسەیە بەڵکو ڕێک حاڵەتە بەرژەوەندیەکەیە دەنا ئەگەر خۆشەویستی هەبێ خۆشەویستی زۆر کات پیادە ئەکرێ کەمتر باس ئەکرێ بەڵێ. یعنی کە خۆشەویستی بوونی هەبێ پێویست ناکە بڵێ دڵ ئاوێنەی دڵە بەڵام ئەو کەسانەی کەوا بەرژەوەندی هاوبەشەکەیان هەیە زیاتر ئەوە پیاداکەن و باسیەکەن. بەڵێ دەستەکانە خۆش بێ کاک ئەرشەد پێم خۆشە باسێک لەم کتێبەی بەڕێزیشتان بکەی کە تایبەتە بە خۆشەویستی دەروازەیەک بۆ خۆشەویستی ئەمە ناوەڕۆکی ئەم کتێبە لە چی پێک هاتووە باسی چی ئەکات؟ کتێبە ساڵی 2016 بە چاپمان گەیاند. بەڵێ. ئەمە باسی خۆشەویستی و ڕەهەندە جیاوازەکانێکە. خودی خۆشەویستی خۆی چییە، خۆشەویستی و عەشق جیاوازیان چییە، خۆشەویستی و حەز لێکردن جیاوازیان چییە، خۆشەویستی و ئەوینداری جیاوازیان چییە؟ دواتر هاتووین باسی خۆشەویستی خێزانیمان کردو خۆشەویستی و دایک و باوک، خۆشەویستی دایک و باوک بۆ مناڵ و مناڵ بۆ دایک و باوک، خۆشەویستی و هاوسەرێتی، دواتر باسی پلەکانی خۆشەویستیمان کردووە، باسی خۆشەویستی و ئیرادەمان کردووە، ئەو هەستە چییە کە خۆشەویستی وا لێکا بگۆڕێ بۆ ڕەشبینی، ئەو هەستە چییە کە وا لێکا خۆشەویستی بگۆڕێ بۆ گەشبینی، سەرکەوتن چۆنە لە خۆشەویستیدا، عەشق چۆنە لە خۆشەویستیدا و عەشق چۆن لە خۆشەویستیا جێ بێتەوە، باسی ئەو خۆشەویستی و ڕەهەندە فراوانەکەیمان کرد. بە شێوەیەکی گشتی. ئەم دوو بەرهەمەی تریش کە هەر لەگەڵ خۆتایە ناوتە پێم خۆشە ئاماژەیەکی پێ بەیت لە دڕکدا گوڵ دەربێنە. ئەمەیان ناوەڕۆکەکەی گوڵ دەربێنە ئەمە نوێترین کتێبمانە. کۆمەڵێک گوتاری باری گەشەپێدانی مرۆییە. هاندانە بەرەو سەرکەوتن، دۆزینەوەی خۆشبەختی، دۆزینەوەی خۆشیەکانی ژیان، دوورکەوتنەوە لە ڕەشبینی، دوورکەوتنەوە لە شکست، چۆنێتی هەوڵدان بەرەو سەرکەوتن، چۆنێتی خوێندنەوەی خۆت لە ژیان، خۆت خوێندنەوە، باسی ئەو بابەتانەمان کردووە. بەڵێ ئەو بەرهەمەی تریشیان پێم خۆشە. ئەمەش قەیران و پەیوەندیە گشتیەکان، ئەمە لێکۆڵینەوەیەکی ئەکادیمیە. بەڵێ. ساڵی 2018 چاپمان کردووە، باسی کاریگەری ڕۆڵی پەیوەندی گشتیەکان ئەکا لە ڕووبەڕووبوونەوەی قەیران. بەڵێ. ئەوە زیاتر بابەتێکی زانستی ئەکادیمیە. بەڵێ دەستەکانە خۆشبێ کاک ئەرشەد بگەڕێنەوە سەر بابەتەکەی خۆمان خۆشەویستی و ڕق ئەمێ پرسیار لەسەر ئەوە بکەم ئەکرێ ڕق لێبوون لەسەر بناغەی بڵێ ڕەنگ یاخود ڕەگەز یاخود ئاین بێ کە بۆ نمونە ڕەش پێستێک ڕقی لە سپی پێستێ بێت یاخود نێر ڕقی لە مێ بێ یا بە پێچەوانەوە یاخود مەسیحیەک ڕقی لە موسڵمانێ بێ ئەمانە هیچ کاریگەری هەیە لەسەر ڕق و کینە بەرامبەر بە یەکتری؟ بەڵێ بەڵێ وەک وتمان ڕق کاتێ دروست دەبێ کە خۆشەویستی نەبێ ئەو کاتەی کە خۆشەویستی بۆ هەر یەکێک لەو بابەتانەی باست نەکرد ئەگۆڕێ بۆ ڕق بۆ نمونە کاتێک کەسێکی ڕەشپێست خۆشەویستی بۆ نییە بۆ مرۆڤ مرۆڤ بوون بۆ سپی پێستەکە یان بە پێچەوانەوە سپی پێستێک بۆ ڕەش پێستێک ئەو کاتە گۆڕێ بۆ ڕق واتە هەر لە هەر شوێنێک خۆشەویستی بوونی نەبێ ئەشێ ڕق خۆی دەرخات. کەواتە خۆشەویستی بە شێوەیەکی گشتی چ کاریگەرییەکی هەیە لەسەر پەیوەندییەکانی دەوروبەر؟ ئەوە ئەکەوێتە سەرەوەی تا چەند پیادە ئەکرێت. هەر کاتێ خۆشەویستی پیادە کرا ئەو کاتە کاریگەریەکەی پانتاییەکەی هەژموونەکەی زیاتر دەرەکەوێت. بەڵام کاتێک کە پیادە نەکرا خۆشەویستی ئەو کاتە هەژموون و کاریگەری و پانتایی ڕق زیاتر دەرەکەوێت. هەر یەک لە خۆشەویستی یاخود لە ڕق هیچ هۆکارێکی دیاریکراوی هەیە کە باس کرابێت؟ ئەمانە هەریەک بۆ خۆیان هەستن هەست. زۆر کات کەسێک کەسێکی خۆشەوێ ئەڵێ بۆ خۆشت دەوێ؟ وەڵڵاهی خۆشم نازانم بەس خۆشم دەوێ. ئەمە هەستە، هەستێکی لائیرادیە لە ناخی مرۆڤا دروست دەبێت. یان ئەڵێن بۆچ ڕقت لە فڵان کەسە؟ وەڵڵاهی نازانم هەر لە خۆمەوە نایەتە دڵمەوە. نایەتە دڵمەوە یانی هەستێکە وات لێکا ئەمەت بۆ دروست بێت. بەڵێ کەواتە ئەکرێت بڵێین ئەو کەسانەی کە خۆشەویستی لە دڵیانایە وزەیەکی positive بڵاوەکەنەوە بە پێچەوانەشەوە ئەو کەسانەی کە ڕقاوین وزەیەکی negative انە بڵاوەکەنەوە. بێگومان کاتێ خۆشەویستی ئەبێتە چرای ژیان ئەبێتە ئەبێتە ڕووناکیەک بۆ شەوەزەنگی ژیان ئەو کاتە جگە لە هەستی هەستی گەشبینی جگە لە هەستی پەسەند بوون هیچ شتێکی تر بوونی نامێنێت چونکە خۆشەویستی داینەمۆی داینەمۆیە بەرەو سەرکەوتن. داینەمۆیە بەرەو گەشبینی، داینەمۆیە بەرەو خۆشبەختی. کەواتە خۆشەویستی کاریگەریەکی زۆر زۆری هەیە بۆ هەستی positive بوون، بۆ هەستی ئەرێنی بوون و بۆ هەستی گەیشتن بە سەرکەوتن. بەڵێ باشە کاک ئەرشەد ڕقلێبوون یاخود ئەگەر بڵێم بناغەی ڕقلێبوون ئەکرێ لەسەر بنەمای گومان بێت یاخود لە ڕێگەی کەسێکەوە کە بیەوێت دیاری بە کەسێکی تر کە قسە بۆ کەسێکی تر دروست کات لەلای ئەم وا بکات کە ئەم کەسە ڕق لەو کەسی بەرامبەری هەڵگرێت؟ پێم وابێ مەولانایە ئەڵێ خۆشەویستی وەکو دەستنوێژ وایە هەر کاتێک گومانت لێ هەبوو ئەشکێ. خۆشەویستی هەستێکی خۆشەویستی هەستێکی سەتاسەتە هەر کاتێک گومانی تیا بوو هەر کاتێک کەموکوڕی تیا بوو ئەو کاتە بە دیوێکی ترا و بە ئاقارێکی ترا ئەشکێتەوە. بەڵێ کەواتە چی بکەین و چۆن وا بکەین کە خۆشەویستی جێگەی ڕق بگرێتەوە؟ هەمیشە بە چرای خۆشەویستیەوە بەرەو ژیان بڕوانە، هەمیشە خۆشەویستی بکە مەشخەڵی ژیانت، هەمیشە وا بکە خۆشەویستی کاریگەریەکی زۆر زۆری هەبێت لەسەر هەڵسوکەوتەکانت، لەسەر ڕەفتارەکانت. ژیان چییە؟ ئێمە ئەگەر بە خۆشەویستیەوە نەژیێن چوار ڕۆژی تر هەموومان ژیان بەجێ دێڵین. ئێ کەواتە ژیان شتێکی وا کاتییە، شتێکی وا تا ڕادەیەک پووچە، بۆ بۆ لەبری خۆشەویستی ڕقی تیا جێ بکەینەوە؟ بۆ لەو ڕۆژگارەوە ژیان هەیە، هێندەی مرۆڤ کات و ئیمکانیەت و توانا و لایەنی مادی بۆ بۆ ڕق و بۆ شەڕ و شۆڕ تەرخان کردووە، ئەگەر نیو هێندەی تەرخان کردایە بۆ خۆشەویستی، ئیستا ژیان بەهەشتێکی تر بوو. دەستەکانت خۆش بێ کاک ئەرشەد، دوا وتەی بەڕێزت. بە هیوام هەموومان لە خۆشەویستیا بژین، خۆشەویستی بکەینە چرای ژیانمان، بڕوا ببێ بە خۆشەویستیەوە خۆشبەختی بەدەست هێنین. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس ماندوومان کردی زۆر سپاس بۆ سەرجەم لە وتەکانت زۆر سپاس بۆ ئەرشەد تەحسین کە بەڕێزیان نووسەرن لە بەشەی پرۆگرام لەگەڵمان ئامادە بوون بەڵێ خۆشەویستان ناوبڕێکی کورت وەرەگرین و لە تەوەری دووەمی پرۆگرامەکە لەگەڵتان بەردەوامە بین. بەڵێ خۆشستان لە تەوەری دووەمی پرۆگرام لەگەڵتان بەردەوامین ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر مەترسیەکانی سەر منداڵ لەو ژینگەی کە تێیدا دەژی بێگومان منداڵ بە درێژایی ڕۆژێک ئەگەر ڕۆژێک بە نمونە وەربگرین لە چەند ژینگەیەکدا دەژی لە ژینگەی ماڵەوە لە ژینگەی دەرەوە و لە ژینگەی خوێندنگە و باخچەی ساوایان و دایەنگەش کە کاتێک کە مناڵی بۆ دەبرێ هەر یەک لەم ژینگانە ئەگەری ئەوەی هەیە کە ڕووبەڕووی کۆمەڵێک مەترسی ببێتەوە. بەڵام ئایا چی بکەین و چۆن وا بکەین کە ئەو مەترسیانە لەسەر منداڵ کەم ببێتەوە یان بڵێ ئەگەر واش بکەین کە مەترسیەکە نەهێڵدرێت لانی کەم با مەترسیەکە کەم بکرێتەوە کەواتە ئەرکی کێیە کێ بەرپرسە لەوەی کە ئەم مەترسیانە لەسەر منداڵ کەم بکرێتەوە بۆی کە لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ بکەین ئەمڕۆ بە خۆشحاڵی و میوانداری دکتۆر کەمال شیرگەرمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی دەروونین دکتۆر گیان سڵاو لێ بێ و بەیانیت باش. بەیانی باش. بەیانی بینەرانیش زۆر سپاس. زۆر سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر پێشی کە بچینە سەر بابەتی مەترسیەکانی سەر منداڵ. بەڵێ. لە تەوەری یەکەم ما زۆر باسمان لە ڕق و لە خۆشەویستی کە مرۆڤ لە نێوان ڕق و خۆشەویستیە. بەڕێزتان بۆ پێی کە پسپۆڕی دەروونین. پێم خۆشە باسێک لەوە بکەیت ڕق و خۆشەویستی چ کاریگەریەکی هەیە لەسەر دەروونی مرۆڤ دواتر بچینە سەر بابەتی منداڵ. گیانی من دەست خۆش بێ بەڵام جارێ ئەم دوو پێناسەیە ئەم دوو وشەیە زۆر لە یەکەوە دوورن زۆر زۆر ڕقیشیان لە یەکە و زۆر دژی یەکتریشن ڕق و خۆشەویستی بەڵام بابینی سەر ڕق لە پێشە لایەنە سەلبیەکەی ڕق بریتییە لە لە کۆمەڵێک ناڕەحەتی و هەڵچوون و داچوون و شڵەژانی دەروونی بە شێوە سەلبیەکەی بە شێوە ناڕەحەتەکەی. ئەمە ئەم ڕقاش لە خۆیەوە نایەت یانی هەڵقوڵاو نییە ئینسانێک بڵێ ئینسان بڵێ ئەمە مرۆڤێکە ئەمە ڕقاویە شتی وا نییە گیانی من لە قەزای عیلمە لە قەزای زانستە دەروونیەکانە بەڵام ئەویش کۆمەڵێک شت هەیە کە ئەو کەسە ئەو هەڵچوونەی لا دروست ئەبێ کە برێتیە لە هەڵچوونی ڕق بە شێوەیەکی سەلبی نادروست ناڕەحەت کە کاریگەریەکەی لە پێشا لەسەر خۆیەتی ئینجا بەرامبەرەکەیەتی ڕق بۆچی ئەو کاریگەری چییە لەسەر خۆی وای لەکە ئینسانێک هەست بەوە بکە کە لە نەڕەحەتی ئاژی کە لە ئازارە ئەژی کە لە شێوەیەکە ئاژی زوڵمی لێکراوە. بۆیە ئەو ڕقە لەوێیا هەڵ ئەچێ و ئەیەوێ ئینتیقام بکاتەوە. هەموو کەسێک کە ویستی ئینتیقام بکاتەوە، هەموو کەسێک کە هەستی بە ئازار کرد، ئەوە ئازار چێژە، ئەوە لایەنێکی غێر ئیجابیە، ناڕەحەتە، سەلبیە. بەڵام بێینەوە سەر لایەنەکەی تری ئەمی تریان، ئەمی تریان برێتیە وەکو کاکە ئەرشەد فەرمووی، ئەمە خۆشبەختیە، خۆشەویستی خۆشبەختی ئەیەنێ. خۆشەویستیش گیانی من، خۆشەویستیش دیسانەوە ئەتوانین بڵێین ئەمە دیارییەکی خوایی ئاسمانییە کە خوای گەورە بەسەر ئەرزی نازڵ کردووە، پێشکەشی کردووە، نەک هەر بۆ مرۆڤەکان، ئینسانەکان، بەڵکو بۆ پەلەوەر، بەڵکو بۆ گژوگیا، بەڵکو بۆ دار و درەخت، بەڵکو بۆ ئاژاڵەکان، هەر هەموویان، بۆ بۆ هەر هەموویان ئەم خۆشەویستی هەیە. ئەها ببینە جەنابێ زۆرمان لە دەوروبەرمانا باڵندە ئەژی، پەلەوەر ئەژی، بۆ نموونە کۆتر، بزانە ئەو کۆترانە چۆن دوودوو بەیەکەوەن، بۆچی دوودوو بەیەکەوەن؟ ئەوە خۆشەویستیەکە بەیەکەوە دوودووی کۆکردونەتەوە، نێر و مێ کۆی کردونەتەوە گیانی من. ئەوە خۆشەویستیە کەوا مەسەلا بڵێین دوو مرۆڤ کە بەیەکەوە دانیشن ئەگەر یەکتریان خۆش نەوێ بەخوا دانانیشن هەر دوورەکەونەوە. خۆشەویستی مایەی خۆشبەختیە، مایەی ژیانە، خۆشەویستی بە مەعنای کەلیمە با کورتی کەنەوە یعنی هەموو ژیان. هەموو ژیان یعنی خۆشەویستی. بەڵێ دەستەکانە خۆش بێت سەر خۆش بێت زۆر زۆر سپاس. ئێستا بێنە سەر بابەتەکەی خۆمان باس لە مەترسیەکانی سەر مناڵ بکەین. ئەگەر پۆلێنی بکەین سەرەتا باس لەوە بکەین کە ئەو مەترسیانەی کە ڕووبەڕووی مناڵ ئەبێتەوە لە ماڵەوە. لە ماڵەوە مەترسیەکان چین؟ گیانی من مەترسیەکانی ماڵەوە زۆرن. ئەو مەترسیانەی کەوا ڕووبەڕووی مناڵ ئەبێتەوە ئەتوانین بڵێین ئەو مەترسیانەن لە تەمەنی یەک ڕۆژیەوە بۆ تەمەنی پێنج ساڵی. بۆچی لە یەک ڕۆژیەوە بۆ تەمەنی پێنج ساڵی؟ چونکم لە تەمەنی یەک ڕۆژیەوە ئەو بەرگریانەی کەوا خوای گەورە لە مناڵەکە دروستی کردووە ئیتر وردە وردە ئەکەوێتە کار. بۆ بۆچی ئەکەوێتە کار؟ بەرامبەر بەچی؟ بەرامبەر ئەو مەترسیانەی کەوا ڕووی تێیەکا. مەترسیەکان هەنگێکی ناوەکین هەنگێکی دەرەوەکین هەر لە مناڵەکە خۆی. مەسەلە ئەوانەی کەوا ناوەکین نەخۆشیەکانن کەوا تووشی ئەو مناڵە ئەبێت. جۆرەها نەخۆشی هەیە بەڵام خۆشبەختانە ئێستاکە جۆرەها ڤاکسینی دژە نەخۆشیەکانی مناڵ هەیە کە هەر لە مناڵیەوە هەر لە کۆرپەییەوە دەست پێکا هەتاکو پێنج ساڵیش هەتاکو شەش ساڵیش ئەمانە هەر هەمووی بەرگریەکانی ناوەکی خۆی مناڵ کە خوای گەورە دروستی کردووە بەهێزیەکە بەتواناتریەکە وای لێکە کە بەرگریەکەی زیاتر بێ بەرامبەر ئەو جۆرە نەخۆشیانەی کەوا تووشی ئەو مناڵە ئەبێ. بێگومان با بزانن ئەو نەخۆشیانەی کەوا تووشی مناڵێکی کۆرپە ئەبێ هەمان ئەو نەخۆشیانە نین کەوا تووشی مناڵێکی پێنج ساڵی ئەبێ. ئەو نەخۆشیانەی کەوا تووشی مناڵی پێنج ساڵی ئەبێ هەمان ئەو نەخۆشیانە نین کەوا تووشی ئینسانێکی گەورە ئەبێ. لەبەر ئەوە ئەو مناڵانەی کەوا لەو تەمەنان لە تەمەنی کۆرپان ئەو جۆرە نەخۆشیانەی کەوا هەیە جارێ بەر لە هەموو شتێک پێش ئەوەی کە نەخۆش بێ ئەبێ دایک ئاگاداری بێ ئەبێ دایک هۆشدار بێ بەوەی کەوا ئەم مناڵەی تووشی ئەو نەخۆشیانە نەبێ. سەر شانی دایکەکە. ئەرک لەسەر شانی دایکە دایک هەموو شتێکە بۆ مناڵ. بەڵێ باوکیش ئەبێ بەشداری بکا بەڵام ئەوەی کە سۆزە و ئەوەی کە خۆشەویستیە و ئەوەی کەوا بایەخی پێدا و ئەوەی کە زیاتر لەگەڵیا ئەژی ئەوە دایکە دایک پێویستە چۆن بابزانی چۆن هەر بەوەی کەەوە بە ساقە بە قوربانی بێلی بترسێ و بڵێ نەخۆش نەکەوین نەژیانی من چەند ڕێنماییەک هەیە بە نیسبەت دایکەوە ئەبێ ئاگادار بێ بۆ ئەوەی کەوا تووشی ئەو نەخۆشیانە نەبێت بەر لە هەموو شێت بەر لە هەموو شێت دایک خۆی بۆ خۆی ئەبێ خۆی تووشی تۆقاندن و ترسانن نەکا لەو نەخۆشیانەی کەوا مناڵەکە تووشی ئەبێ چونکم چەند کاریگەری لەسەر خۆی ئەبێ لەسەر ئەو مناڵەشی ئەبێ ئەمە یەک دوو هۆشداری دایک لە فەسڵەکانە لە فەسڵی گەرما لە فەسڵی سەرما واتە وەرزی گەرما وەرزی سەرما لە وەرزی گەرمایە ئەبێ وای وای لێ بکات یا هەوڵی ئەوە بات کەوا ئەو مناڵە تووشی گەرما و دەرەجەی حەرارەتێکی بەرزی نەبێ بۆ؟ چکم هەموو دەرەجەی حرارەتێکی بەرزی بە نیسبەت ئەو مناڵەوە یا گەرما یا تیشکی ڕۆژ زیاد لە لە پێویست تشکم تیشکی ڕۆژ بۆ هەموو پێویستە لێی بە تووشی سکچوون و تووشی ئەنواعی نەخۆشیەکە. دکتۆر ئەمانەی بەڕێزت باسی کرد مەترسیە تەندروستیەکان بوو بۆ سەر مناڵ. بێگومان ئەوە تەندروستیەکە. ئەگەر باسێک لە تەندروست مەترسیە جەستەیی و دەروونیەکان بکەین بۆ سەر مناڵ لە ماڵەوە. باش بەسەر چاو. جەنابت لە ماڵەوە وەک ئافرەتێکی لاو وەکو هەموو دایکێکی لاو تەبعەن پێویستی بە خۆڕازانەوە و بە میکیاج و بە مێزی تەوالێت و ئەمانە هەیە. ئەم بابەت و ئەم پێویستیانەی میکیاج و خۆڕازانەوەی ئافرەت کە شتێکی سروشتی و تەبیعیە کە لەسەر مێزەکەتە هەمووی بریتیە لە کۆمەڵێک داو و دەرمانی زەرەرمەند بۆ ئەو مناڵە ئەگەر ئەو دەستی لێ با بەکاری بێنێ. ئەبێ دایک هۆشداری باشی هەبێ بەوەی کەوا ئەو پێویستیانی و میکیاج و تەرتیباتانەی کەوا خۆی هەیە نەگەوێتە بەردەستی مناڵ بەتایبەتی مناڵێک ئەگەر کچ بێ کچ دائیمە تەقلیدی دایک ئەکاتەوە دائیمە چاولێکەرێ بێ بۆ بۆ حەسەکا وەکۆ گەورە بێ وەکۆ خۆی بڕازێنێتەوە بەڵام زەرەر بەخۆی ئەگەیەنێ ئەوە یەک باوکی من دوو لە ماڵا هەنگێ شتت هەیە لە ماڵە کە دایک بەکاری ئەهێنێ بۆ پاک و خاوێنی و پاککەرەوەی ناوماڵ ئەوە زاهیە ئەوە شامپۆیە ئەوە چییە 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 ئەمانەیە ئەمانە هەر هەمووی بێگومان ئەمانە هەر هەمووی مادەی ژەهراوی تایە ئەبێ زۆر زۆر ئاگادار بی لە ماڵە کە ئەو مناڵە ئەوانە بەکار نەهێنێ وەک تۆ لاسایی تۆ بکاتەوە یا بچێ دەستکاری بکات چونکم ئەوە زەرەری پێ ئەگەیەنێ بە نیسبەت لەش و لاشەیەوە چکم ژەهراویە. خاڵێکی کەمان هەیە هەر لە ماڵە مەسەلا هەموو ماڵەکان تقریبن ئەتوانین بڵین بۆیاخی تایە بۆیاخراوە دیوارەکان. ئەو بۆیاخە کە کۆن ئەبێت مدەیەکی بەسەرا ئەچێ ماوەیەکی بەسەرا ئەچێت توێکڵ هەڵا ئەو توێکڵە مادەیەکی ژەهراوی تایە کە مادەی ڕەساسە. زۆر جار بەڵێ زۆر جار بەڵێ زۆر جار مناڵ دەستکاری ئەکات لێکاتەوە ئەوە کە بەدەستیەوە بێ دەست بەرێ بۆ دەمی ئەوە تووشی تەسەمومە بێت و زەهراویە بێت ئەبێ زۆر زۆر ئاگا لێ بێ هەنگێ من عەفوم کە تو ناتەوێ شتەکانی ناو ماڵ پێ بڵێم باوکی من هەنگێ جار مناڵمان بینیوە پەلەپەل بە ئیسعاف گەیانوتە خەستەخانە بۆ تەواری بۆ وەڵا بتڵێکی نەوت لەوێیا بووە وای زانی ئاوە ناوێتی بەسەریەوە خواردوێتی کەواتە تۆ ئەبێ ئەگات لە نەوت بێ لەو شتانە بێ لەو ماڵاکە بێ ئەبێ بە باشی سەرەکەی قەپات کرێ و شتێک نەبێ شەبیه بە بتڵی ئاو بێ ئەبێ لە شتێکا دابنێ ڕەنگەکەی جیاوازتر بێ وەک لەوەی کە لە بتڵی ئاو لەو شتانەی یا شیری تایە ئاوی تایە زۆر زۆر ئەبێ ئاگاداری ئەوانە بیت خاڵێکی کەمان هەیە ژیانی من تۆ هەندێ جار هەموومان لە ماڵەکانمانە مێرو مێرولە هەیە و قالۆچە هەیە و سیسرک هەیە محترام مشک و ئەمانش هەیە ژن طبعا ناڕەحەتە بۆی ئەو شتانە کە بینی لە ماڵەکە هەمومان ناڕەحەتین لەبەرەوە چیەکە هەنگی موبیداتی حەشەرات وەمانە هێنێ ئەی ڕێژێ دەرمانە ڕێژێت هەنگێ جار ئەو دەرمان و شتانە بە شێوەی تۆزە عەفومە نۆکە یا گەنمە یا جۆیە ئەبێ ئەگات لێ بێ بەوەی کە لە شوێنێکە ئەو شتانە نەڕێژرێت کەوا بەردەستی مناڵەکە بکەوێ خوا نەخواستە بەردەستی دەستی بکەوێ یا بیبا بۆ دەمی ئەوەی ترەوە ئەوە کارەسات دەقەومێ دەمان ئەمانە هەمووی کۆمەڵێ شتن کە دایک ئەبێ هۆشدار بێ دایک ئەبێ ئاگادار بێ. دکتۆر لایەنە دەروونیەکە یاخود مەترسیە دەروونیەکانی بۆ سەر مناڵ چییە؟ بۆ سەر مناڵ خۆی لایەنی دەروونی یا دایک بۆ مناڵ؟ هەردوولا. هەر بەسەر چاو هەردوولا. لایەنە دەروونیەکانی مناڵ ئەوەی کەوا جێی مەترسیە کە مناڵ تووشی ئەو لایەنە نامۆیە دەروونیە نەبێت ئەو کارانەیە کەوا دایک بە تایەبەتی ئەیکات بەرامبەر بە مناڵە گەورەکەی کە زیاتر بایەخە بە مناڵە بچکۆلەکەی. سەیرکە دوو مناڵە هەیە تۆ دوو مناڵە هەیە. کاتە جیاوازی کردن لە نێوان مناڵان کاریگەری. گیانی من جیاوازەکان لەوانەیە ساڵ بێت دائیمەن دایک حەتا باوکیش ئەو مناڵەی زیاتر بایەخ پێ ئەیا کەوا لەو بچکۆلەترە. ئەم بایەخدانە بەو تەرەکردنی ئەمیان. یا ئیهمالکردنیان یا کەمکردنەوە لە خۆشەویستی و عەتف و بایەخدانی ئەمەیان، ئەمە لایەنێکی دەروونی زۆر سەلبی و ناڕەحەت بۆ ئەو دروست دەکا کەوا زەرەرێکی تەندروستیشی پێگەیەنێ نەک دەروونی. چکم دایما لایەنە دەروونیەکان لایەنە دەروونیەکان کاریگەری ئەبێ لەسەر جەستەی مرۆڤەکان بە تایبەتی لەسەر مناڵ چکم مناڵ زۆرە ناسکە مناڵ کە کە بەلاتەوە نا کە ئیمانی کرد کە بایەخی پێ نەدا کە خۆشەویستی نەدایە یا کەم کردەوە یا لێوسەنەوە ئەمانە متەئەکید بە ئیتر جارێکیکە ئەو مناڵەی جاران دروست نابێتەوە. دکتۆر دوو پەروەردەیی هیچ کاریگەریەک یاخود هیچ مەترسیەکی هەیە لەسەر دەروونی مناڵ؟ ئەگەر دوو پەروەردەیەکە لە نێوان دایک و باوکەکەیا بێت بۆ مناڵەکە یاخود لەناو دەوروبەرەکەیانا بێ ماڵی خاڵ و باپیرە و. بێگومان بێگومان نەک هەر ماڵی خاڵ و مام و نەنک و ئەم جۆرە شتانە. بەڵێ مەبەستم دایک و باوکەکەش. بەعەکسەوە زۆر جار دوو پەروەردەیی لە نیوان دایک و باوکا دروست دەبێ. دایک بە جۆرێک ڕەفتار و. هەڵسوکەوت دەکا لەگەڵ مناڵەکەیا کە پڕە لە سۆز و خۆشەویستی و پڕە لە ترس، باوک بە شێوەیەکی کە ئەیەوێ ئەم بە جۆرێکی کە ڕەفتارەکا. ئەم دوو پەروەردەیە لە دەروونی ئەو مناڵە، لە ناخی ئەو مناڵە شتێکی زۆر خراپ دروست ئەکات و بەجێیشی ئەهێڵێ. کە ئەڵێین بەجێ ئەهێڵێ یانی بۆ ماوە بەجێ ئەهێڵێ گیانی من. یانی ئەو مناڵە مقاڕنەیەک ئەکا لە مابەینی ئەو دوو پەروەردەی بەینی دایک و باوکی، ئەو تەوجیهات و ئەو نەسیحەتانە و ئەو قسانەی کەوا ئەیکات، ئەو دایک ئەیکا وەک یانی حایر ئەمێنێ بە قسەی کامیان بکات. ئەوسا کە ڕێز و حورمەتم هەیە، ئەو مناڵە هەستێک دروست ئەبێ تیایا و لەگەڵیشیا گەورە ئەبێ بەوەی کە ئەو دایک و باوکە دوو تەرەفی جیاوازن بۆ ئەو و دوو تەرەفی جیاوازیشن بۆ خۆشیان. باش نییە و تەفاسیلی زۆرەوە. باشە کەواتە بەکارهێنانی هەندێک دەستەواژە بەرامبەر بە مناڵەکە بۆ نمونە کاتێک کە مناڵێک شتێک هەڵەیەکەکە یاخود درۆیەک بک بە کورتێکی لای خۆمان بەکارهێنانی وشەی درۆزن بۆ مناڵەکە هیچ مەترسیەکی دەرونی هەیە؟ ئای کە خراپە ئای کە خراپە کە وتی درۆزن ئەو مناڵە هەستی پێیەکە بەوەی کەما ئەمە وشەیەکە وەکو لەقەبێکی ناموار وەکو لەقەبێکی خراپ وایە وەکو کەمکردنەوەیەکە لە کەسایەتی مناڵەکە ئەو بزانە کەسایەتی مناڵ کەسایەتی ئینسان نەک مناڵ لە مناڵیەوە دروست دەبێت لەبەرەوە تو لە مناڵیەوە تەعن لە کەسایەتی و مناڵەیە کە پێڵی درۆزن ئەبێ بەڵێ مناڵ خۆ مناڵ زۆربەی قسەکانی جانی من لای تۆ درۆیە بەڵام لای ئەو درۆ نییە لای ئەو خەیاڵە بەڵام خەیاڵەکەشی وردە وردە ئەبێ بۆ ڕاست بکەیتەوە نەک هەر لەسەر خەیاڵە درۆکەی بڕوا. کەواتە ئەمەش دیسان ئەرکەکەی دایک و باوکە. کە چنور خان بەس نابێ پێی بڵێ تۆ درۆ کردووە ئەبێ بڵێ من وا ئەزانم ئەمەیان وا نییە ڕم بێکم بۆچوونەکەی تۆ جۆرێکی کە بێت حەزەکەی من بۆ ڕاستکەمەوە حەزەکەی لایەنە جوانەکەی و پێ بڵێم بە زمانی گوڵ قسەی لەگەڵا بکە تا قەناعەتی پێیەکەی بەس پێی نەڵێی درۆسن چونکم بریناریەکەیت کەسایەتەکەی کەمەکەیتەوە لایەنی دەروونی ئەڕوشێنی. بەڵێ دکتۆر باسمان لە مەترسیەکانی مەترسیەکان کە بەسەر مناڵ لە ماڵەوە ئێستا گە بچینە سەر هەنگاوی دووەم یا قۆناخی دووەم مەترسیەکان بۆ سەر مناڵ لە ژینگەی دەرەوە ئەوان ئەم مەترسیانەی ژینگەی دەرەوە چۆنە بۆ سەر مناڵ؟ گیانی من ژینگەی دەرەوە هەندێ جیاوازی هەیە لەگەڵ ژینگەی ناوەی ماڵەوە هی مناڵ. مەسەلە مناڵ پێشەوەی کەوا تۆ قۆناغی قوتابخانە هێشتا مناڵەوە لەگەڵ تایە و هێشتا نەچووتە قوتابخانە هەنگی مەترسی هەیە کە ڕوبەڕووی مناڵ ئەبێتەوە لە دەرەوەی لە دەرەوەی ماڵەوە یەکێک لەوانە مەسەلە بۆ نمونە سیارە دروستە تۆ سیارەت هەیە خۆت و هاوسەرەکەت و لەگەڵ مناڵەکەتا ئەچنە دەرەوە. یەکێ لەو مەترسیانەی ئەوەیە کەوا مناڵ حەزەکات دەوری قیادی ببینێ، حەزەکات دەوری باوک ببینێ، یانی لە باتی باوکی بڵێن تۆ سیارەکە لێ خوڕی، لە باتی باوکی ئەوێ خۆی لە پێشەوە دابنیشێ. ئەوە بە گەورەترین مەترسیە. کوڕ خاسەتەن کوڕ. خۆ گەر دایک بێ حەزەکە لە تەنیشت دایکەوە کچ بێ حەزەکە لە تەنیشت ئەوەش گەورەترین مەترسیە بۆ مناڵە کچەکەش بۆ مناڵە کوڕەکەش. بۆ؟ خوا نەخواستە خوا نەخواستە سیارە دائما معرەزە بۆ ئەوەی کەوا تووشی حەوادیس ببێ گیانی من دائما لەو ڕووداوانەی کەوا لە ئەنجامی ڕووداوی هاتوچۆ و سیارەکان کە لە ڕێگا بە یەکا ئەدەن یا تووشی شتێکە بێ ئەو کەسانە نەک ئەو مناڵانە ئەو کەسانەی کە لە پێشەوە سواری سەیارەکە بوون زیاتر تووشی زەرەرمەندی ئەبن وەک لەو کەسانەی کە لە دواوەن. ئەی ئەگەر ئەمە مناڵێک بێ کەوا هێشتا ناسکە و خۆی نەگرتووە چۆن تووشی زەرەر نابێ وەک لەوەی کەوا لە دواوە دانیشتووە لەبەرەوە دائیمە ئەو مناڵە ئەبێ بچێتە دواوە. قەت نەکەی مناڵ لە پێشی سیارە دابنێی چونکم ئەوە یەکێکە لەو مەترسیە گەورانە ئەوە یەک. کەواتە ئەبێ ئەگەر مناڵەکە تەمەنی لە تەمەنی پێڕۆکە و مەسەلا دوو ساڵ و سێ ساڵ کەمتر بوو ئەمانە باش وایە ها ئەو جانتانەی کەوا هەیە لە دواوە لەو جانتایە لە دواوە دابنێت و باشش ببەستێتەوە ئەمە یەک هەر بۆ سیارە دوو بەنیسبەت سیارەوە ئەبێ ئەگات لەوە بێ کە ئەو مناڵە تۆ ببی بە شرطی مرورێک بۆ مناڵەکەەوە بۆچی ببی بە شرطی مرور؟ تەوجیهات و ڕێنمایی جوانی بیتێ دەربارەی هاتوچۆکانی خۆی لە مابینی خۆی و مەسەلا بڵین بڵین ئەو مارکێتەی کەوا هەیە یا لە مابینی خۆی و لە مابینی ئەو سیارانەی کەوا بەرەو ڕوویە بێتەوە یا بە تەنیشتیا ئەڕوا بەلا ڕێیا ئەڕوات من مناڵم بینیوە دانیشتۆ لە بەر ماڵەکەی خۆیان یاری کردو لەگەڵ لەگەڵ خوشکەکەیە یا لەگەڵ ڕەفیقێکیە سیارە سیارە ڕۆتی دەرچووە من لەسەر بەر ماڵەکەی خۆیان بوو لە شۆستە شانە بووە هاتووە لێی یاوە هەردوو دەستی پەڕانوو کچیش بوو. ئەمانە کۆمەڵێک تەوجیهاتن ئەبێ ئەگاتان لە سەیارە بێ بە نیسبەت مناڵەوە. مناڵ ئەوە نییە کەوا ئەو هەموو ئازادیەی بیتێ بە تاقی تەنیا بڕاتە دەرەوە. دەسیشی مەگرە، مەشی ترسێنە. بەڵام هەوڵی ئەوە بە کەوا ڕێنمایی بێیتێ کەوا چۆن خۆی ئەپارێزێ لە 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 سەیارەکان. ئیتر خۆ پێویست ناکە من باسی ئەو ڕێنمایە بکەم. باشە دایک و دکتۆر باوک لە من باشتری ئەزانێ. مەترسیەکانی یان ئەوە تا چاوەڕوان کراوە یا تا چاوەڕوان نەکراوە؟ بێگومان وایە. ئەمە ئەگەر پۆلێنی بکەی کام بابەتیان چاوەڕوان کراوە کامیان چاوەڕوان نەکراوە؟ گیانی من چاوەڕوان کراو ئەو شتانەیە کەوا تۆ محەقەقن یانی تۆ ئەزانی سوور بە سوور کەوا تووشی ئەبی. بەڵێ. بۆ نموونە بۆ نموونە. ئاگرێک کراوەتەوە لە بەدرگا و زستانە مەجموعەیە مناڵ خەریکی ئاگر کردەوەن ئەو مناڵەی تۆ لە تەمەنی ئەوان کەمترە مەسەلا ئەگەر ئەوان دە ساڵ و 12 ساڵ بن ئەم لەوانەیە چوار ساڵ و پێ ساڵ بێ هێشتا مەترسیەکانی ئاگر نازانێ و حەزیشەکا بچێتە ناو ئەوانەوە حەزیشەکا ئەو ئاگرە ببینێ بەڵام تۆ چاوەڕێ ئەوە ئەکەیت ئەبێ ئەوە چاوەڕێەوە بکەی ئەو مناڵە ئەو مناڵە ئەگەر بچێتە پێشەوە نزیک بێتە لەو ئاگرە ئەو ئاگرە زەرەری پێگەیەنێ و ئەیسووتێنێ. یان دانانی مناڵەکە لە پێشی سەیارە. یا لە پێشی سەیارەکە وەکو تۆ فەرمی تۆ خۆ پێویست ناکا جنابت لە من زووتر پێشکەوتی مەترسی دایک طبعا مەترسی دایک زۆر گرنگە هەموو دایکێک طبعا جنابیشی دایکێ هەموو دایکێک پێش ئەوەی مەترسیەکان ڕووبە ئەم هەستێکی پێکە. هەستی دایک هەستێکی زۆر زۆر ناسکە بە خەتەریات حتا خوا نەخواستە ئەگەر پێشبینیەکانی زیاترە بێگومان زیاترە چکم سۆز و خۆشەویستی لای دایک سۆزێکە کە قەت ناتوانانی بە هیچ قیمەتێک قیاسی بکەیت. بەڵێ باشە مەترسێ چاوەڕوان نەکراوەکان وەکو چی ئەگەر بە یەک دوو نمونە ئەها مەترسێ چاوەڕوان نەکراوەکان ئەو مەترسیانەن گیانی من کە چاوەڕێی ئەوە ناکەی کە مناڵێک تووشی حادیسەیەک بووبێ یا چاوەڕێ ئەوە ناکەی کەوا مناڵەکەت بڕۆشتێتە دەرەوە بۆ مارکێتێ شتێ بکڕێ نەیەتەوە. بەڵێ. نەیەتەوە. نەیەتەوە چییە؟ بۆچی نایەتەوە؟ یا ئەوەیە خوا نەخواستە ون بووە یا تووشی حادیسەیەک بوو تۆ ئەگای لێ نەبووە یا ئەوەیە خوا نەخواستە ئەوانە لە وڵاتی ئێمە نییە شکر یا ئەوەیە دەستیان ناوەتە پلی فڕانوێنەوە پرتویانە. دکتۆر گیان کاتمان نەماوە پێم خۆشە باسێکیش لە مەترسیەکان بکەی لە خوێندنگە و لە باخچەی ساوایان لە دایەنگە بۆ سەر مناڵ بە شێوەیەکی گشتی. گیانی من لە باخچەی ساوایان لە داینگ لە داینگە حتا لە قوتابخانە مەترسیەکان زۆر زۆر کەم بوونەتەوە بۆ؟ خۆشبەختانە. چونکم بەدیلی دایک و باوک هەیە لە داینگە لە باخچەی ساوایان لە قوتابخانە کە ئەویش مامۆستاکانن. بەڕێوەبەری قوتابخانەکانن، کارمەندەکانن، ئەر هەمانە زۆر بە دڵسۆزانە، زۆر بە خەمخۆرانە لە باتی تۆ خەمی ئەو مناڵانە خۆن و بە دەوروبەریان و ئەگایان لێ بێت، بە تایبەتی بە تایبەتی لە داینگە و لە باخچەی ساوایانە، ئەمانە هەر پۆلێک هەر هۆڵێک لەو هۆڵانەی کەوا هەیە ئەمانە بەلای کەمەوە دوان سێ دادەی بۆ دانراوە مامۆستای بۆ دانراوە کەوا ئەگایان لێیان بێ و دووریان کەنەوە دووریان خەنەوە لە مەترسیەکان و هۆشداریان بکەن و ئاگاداریان بکەن و ڕێنمایان بنێ ئەم هۆشداری و ئەم ئاگاداری و ئەم ڕێنمانەی کەوا. دادەکان و مامۆستاکان ئەیکەن هەر ئەوانن کە لەگەڵیانە گەورە بن من بە مرۆڤێکی چاک و باش. دروستە. دەستەکانت خۆشبێت دکتۆر گیان دوا وتەی بەڕێزت زۆر بە کورتی. دوا دوا وشەی دوا من وتە دوا ڕێنمایی. دوا وشە و دوا ڕێنمایی من ئەڵێم ڕێکخراوی تەندروستی جیهانی وتوێتی مناڵ تووشی ئەم کۆرۆنای ئیستا نابێ لە یەک ڕۆژیەوە هەتاکو 9 ساڵی بەڵام لە هەمان کاتیشا دەرکەوتووە کەوا هەنێ مناڵ هەر تووشی ئەبێ لەبەر ئەوە ئەبێ ئاگاداری بن چونکە ئەو مناڵە کە تووشی بووە دەریش کەوتووە ئەو مناڵانە حەتا ڤایرۆسەکەش لەگەڵ خۆیانە هەڵەگەن خەڵکی کە تووشە بن کە ئەوانە تووش کرد دایک و باوکیش تووشە بێت ئەگەر بڵێ هەر تووش نابێت بەڵام زۆر بە دەگمەن تووشە بێ ها زۆر زۆر لە سا یەک ئەبێ ئەگەر لەو لە سایەکە بێت زۆر زۆر بایەخی پێ بدەی زۆر چاک بیپارێزی هەتاکو خۆشت و ئێمەش تووشی ئەو کۆرۆنایە نەکەین. هەمووان سەلامەت بن ان شاءاللە. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان زۆر سپاس ماندوومان کردی زۆر سپاس بۆ سەرجەم لە ڕێنمایەکانت زۆر سپاس بۆ دکتۆر کەمال شیرگەن کە بەڕێزیان پسپۆڕی دەروونین. بەڵێ خۆشەویستان ئەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان بڕگەی نیگایە و لە تەوەری سێیەمی پڕۆگرامەکە لەگەڵتان بەردەوام ئەبین. بەڵێ ئازیزان لە تەوەری سێمی پرۆگرام لەگەڵتان بەردەوامین و کۆتا تەوەری پرۆگرامی ئەمڕۆمانە باس لە نەخۆشی باوەکانی وەرزی پاییز دەکەین بێگومان لەگەڵ گۆڕانکاریەکانی کەش و هەوا نزمبوونەوەی پلەکانی گەرما کاتێک کە دەچینە وەرزی پاییزەوە چەند نەخۆشیەک یاخود دەتوانین بڵێن کۆمەڵێک نەخۆشی لە وەرزی پاییزە زیاتر سەر هەڵئەدات کە یەکێک لەوانە گەر باس لە نەخۆشیەکانی پێست کەین یاخود هەستیاری و باوترین نەخۆشی کە لە وەرزی پاییزە زیاتر دووچاری مرۆڤ بێتوانێت ئەویش پەتای وەرزیە. بە تایبەتی لەم بارودۆخەی ئێستەدا کە ڤایرۆسی کۆرۆناش لە ناوایە، دەتوانین بڵێین جیاوازی لە نێوان ڤایرۆسی کۆرۆنا لەگەڵ پەتای وەرزییا چیە، چونکە نیشانەکانیان تا ڕادەیەکی زۆر لە یەکەوە نزیکن کە ئەگەر ڕەنگە کەسێکی پسپۆڕ یاخود کەسێکی شارەزا نەبێت نەتوانێت جیاوازی لە نێوان پەتای وەرزی و پەتای کۆرۆنادا بکات. کەواتە ئێمە چی بکەین و چۆن و بە چ شێوازێک خۆمان بپارێزین لە پەتای وەرزی، ئەو هەنگاوانە چین بۆوەی کە بتوانین خۆمان بپارێزین و بەتایبەتیش لە ڕووی خواردنەوە ئەو خواردنانەی کە لە وەرزی پایزدا گرنگە بخورێت چین بۆ ئەوەی کە بتوانێت بەرگری جەستەی مرۆڤ بەهێز بکات چ بەرامبەر بە پەتای وەرزی چ بەرامبەر بە پەتای کۆرۆنا. بۆی کە لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ بکەین ئەمڕۆ بە خۆشحاڵیەوە میوانداری دکتۆر سەروەر لەکیمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی پزیشکی تەواوکاری فیزیایین. دکتۆر سەروەر سڵاو لێبێ و بەیانیت باش. سڵاو لە ئێوەش. دەستان خۆش بێت. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت دکتۆر. هەرچەند من لە پێشەکیەکەیا کەمێک یەک دوو نەخۆشیم باس کرد کە لە وەرزی پایزە زیاتر بەربڵاوە بێن، بە شێوەیەکی گشتی ئەگەر ئەو نەخۆشیە باوانەی کە لە وەرزی پایزە زیاتر سەرهەڵ ئەیات چین؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بە نیسبەت وەرزی پایزەوە بەڵێ. لەبەرئەوەی وەرزێکی وشکە، لەبەرئەوەی وەرزی گۆڕانکارییە لە گەرماوە بۆ سەرما، بۆیە کۆمەڵێک نەخۆشی لەگەڵ خۆیدا دەهێنێ و کۆمەڵێک نەخۆشی تر کە پێشتر نەخۆشیان هەبووە لە وەرزی پایزا زیاترەکە، واتە توندێتی نەخۆشیەکە زیاکە. بەگشتی لە پایزدا ئێمە پەتامان هەیە، چ هەڵامەت بێ چ ئەنفلۆنزا کە لە پایزا دروست ئەبن هەفتەیەک بۆ 10 ڕۆژ ئەخایەنێ و کۆرۆناش لە پارەوە هەیە لە کۆتایی 2019ەوە کە ئێستا کۆتایی 2020 ئەم پەتایانە هەنێ نیشانیان هەیە لە کۆرۆنا چێ و هەنێ نیشانیان هەیە جیاوازە بەڵام هەنێ نەخۆشی هەیە لە پایزا وەزیان تێکەچێ حاڵەتی نەخۆشیەکەیان خراپترە بێ بۆ نمونە ڕەبۆ بۆ نمونە ئەو کەسانەی قەسەباتیان هەیە بۆ نمونە ئەو کەسانەی جیوبیان هەیە بۆ نمونە ئەو کەسانەی حەساسیەتیان هەیە ئەو جۆرە نەخۆشانە نەخۆشیەکەیان لە پاییزدا بە گشتی خراپترە بێ. زیاکات. دکتۆر ئەگەر جیاوازیەک بکەین لە نێوان پەتای وەرزی و پەتای کۆرۆنادا هەروەکو وتیشم ڕەنگە ئەگەر کەسانێکی پسپۆڕی وەکو بەڕێزتان نەبێ نەتوانێت جیاوازیەک بکات یاخۆ نیشانەکانی لێک جیا بکاتەوە ئێمە چۆن بزانین کە ئەمە پەتایەکی وەرزیە چۆن بزانین ئەمە پەتای کۆرۆنایە ڤایرۆسی کۆرۆنایە؟ بەڵێ خۆی هەردووکیان هۆکارەکەیان ڤایرۆسە بەڵام کۆرۆنا نەخۆشیەکی مەترسیدارترە هەتا پەتای ئاسایی. پەتای ئاساییش دوو جۆری هەیە، هەڵامەتی هەیە لەگەڵ ئەنفلۆنزا. هەڵامەت سوکەکەیانە، ئینجا مامناوەندەکەیان ئەنفلۆنزایە، ئینجا قورسەکەیان چییە؟ کۆرۆنایە. ئێمە بەو دوانە ئەڵێین پەتا، بە هەڵامەت و بە ئەنفلۆنزا. ئەمیش هەر پەتایە کۆرۆناکە، بەڵام بە گشتی پەتای وەرزی لەگەڵ کۆرۆنایە بەراورد دەکەین. ئەگەر بێت و ئێمە خاڵ بە خاڵ باسی کەین باشترە. فەرموو. بۆ نموونە ئێمە لە کۆرۆنایە چیمان هەیە؟ سەرئێشەمان هەیە، لە پەتای ئاساییە سەرئێشەمان کەمە. ئینجا ئاو بە لووتا هاتنە خوارەوە لە پەتای ئاساییە زۆرە لووت گیران، بەڵام لە کۆرۆنایە نییە. نییە. سەرئێشە باسمان کرد. لەرز بە دەگمەنە لە پەتای ئاساییە، بەڵام لە کۆرۆنایە لەرز و تا زۆرە. بەڵێ. پژمین لە پەتای ئاساییە زۆرە، بەڵام لە کۆرۆنایە نییە یاخود کەمە. شتێکی کەمان هەیە کۆکە. کۆکە لە پەتای ئاساییە تەڕە، بەڵام لە کۆرۆنایە وشکە. ئەوە دەلالەتێکی باشە بۆ ئەوەی بتوانی بەراوردی خۆت کەی. چی کەمان هەیە؟ ئازاری ماسولکەکان. لە پەتای ئاساییا کەمە بەڵام لە کۆرۆنایا زۆرە. بەڵێ. شەکەتی و هیلاکی و لەش داهێزران لە پەتای ئاساییا کەمە بەڵام لە کۆرۆنایا زۆرە. سنگ ئێشە لە پەتای ئاساییا کەمە یاخود نییە بەڵام لە کۆرۆنایا زۆرە. هەناسە تونگی بەڵێ. واتە هەناسە تونگی و هەناسە سواری کە ئەویش بڵێن نیشانەیەکی کەیە لە پەتای ئاساییە زۆر کەمە نییە لە کۆرۆنایا زۆرە بەڵکو زۆرترین معانات واتە گرفتاری نەخۆشانی کۆرۆنا بریتە لە لەرزوتا لەگەڵ هەناسە سواری کە ڕێژەی ئۆکسجینیان دابەزێ سیەکانیان هەوەکە واتە یەکێک لەو نیشان مەترسیدارەکانی لە نیشانە مەترسیدارەکانی کۆرۆنا بریتیە لە چی؟ بریتیە لە سنگ ئێشە و هەناسە سواری کە زیاتر پێی بێتاقەتە بن لە چاو نیشانەکانی کە وێڕای چی؟ وێڕای ئەوەی کە ئۆکسجینیان دابەزێت و لەرز و تاشیان لێت. ئینجا هەستی تام و بۆن لە پەتای ئاساییە لە دەستی نایی بەڵام لە کۆرۆنایە هەستی تام و بۆن لە دەسەی. سکچوون و ژانە سک لە پەتای ئاساییا نیمانە کەچی لە کۆرۆنای هەمانە. ئینجا یەک شتیکە لە پەتای ئاساییە نیشانەکان هێواشن و گۆڕانکاریان بەسەرا نایێ بەڵام لە کۆرۆنایە نیشانەکان زوو زوو ئینتقالەکەن واتە بازێن لە نیشانەیەکەوە بۆ نیشانەیەکی کە گۆڕانکاریان بەسەرایە بەگشتی ئەتوانین مراجعەی کەینەوە بیڵێینەوە لە کۆرۆنایە سەرئێشە دروستە بێ سنگ ئێشە دروستە بێ کۆکەی وشک نەمان یاخود کزبوونی هەستی تام و بۆن هەوکردنی سیەکان هەناسە سواری شەکەتی و لەش داهێزران بەڵام قوڕگێشەی لەگەڵا نییە تەماشاکەی لە پەتای ئاسایە قوڕگێشەی لەگەڵایە. لە ڕووی ئارەزووی خواردنەوە دکتۆر چۆنە بۆ هەریەک لە پەتاکان؟ لە ڕووی ئارەزووی خواردنەوە هەردووکیان ئیشتیها کەمەکەن بەڵام کۆرۆنا زیاتر ئیشتیهای کەمە بێتەوە یانی ئەبێ زۆر لە خۆی بکا بۆی بتوانێ شتێک بخوا بۆی عیلاج بەکار بێنێ. یاخود ئەبێ لە ڕێگەی ترەوانێ قەرەبووی ئەوە بکاتەوە. لە ڕێگەی کەوە قەرەبووی بکاتەوە بەڵێ. دەستەکانت خۆش بێ دکتۆر ئێستا ئەگەر باسێک لەوە بکەین چی بکەین و چۆن خۆمان لە پەتای وەرزی بپارێزین بە چ ڕێگایەک؟ خۆی پێشینان فەرموویانە سەرمای پایز دزە. ئەها دز بە ماتەماتە ئەچێ بۆ ئەو ماڵەی دزی لێکا لە تاریکیا ئەچێ بۆی نەگیرێ. سەرمای پایزیش ئاوا هەیە بۆ ئینسان بۆی زەفەری پێ بەرێ. مەبەستمان لەوە چییە؟ زۆر جار ئەڵێن لە سەرمای زستان ناترسم بەس لە سەرمای لای پایز ئەترسم چونکە زستان تۆ خۆت ئامادە کردووە ئامادە باشی ئەزانی وەرزێکی سەرماوسۆڵەیە بەڵام پایز تۆ لە هاوینەوە هاتووی دروستە ڕۆژێک گەرمە ڕۆژێ ساردە. شتێنت لێ شل کردۆتەوە هیچ کێشەت نیە خەمت نیە لەپڕ زەفەرت پێ با کە زەفەری پێ بردی هاتە جسمتەوە ئەوکاتە عەزێتتەیە بەڵێ. وەکو زستان نیە ئینجا ئێمە چی بکەین باشە یەکەم شت ئەوەیە کە خۆمان گەرم داپێچین واتە پۆشاکی وا لەبەر بکەین کە سەرما تەسیرمان تێنەکا. یەکێکی کە لەو ڕێگا باشانەی کە ئەنجامی بەین بریتیە لە خواردن. ئێمە ئەو خواردنانەی کە بەرگری لاشە بەهێز ئەکەن زۆر گرنگە بیخۆین زیاتر لە پاییزە هەتا وەرزەکان. وەکو چی دکتۆر چی بخورێت؟ بۆ نمونە لە سەوزەکانە گێزەر، بۆ نمونە کولەکەی زەرد، بیبەری زەرد، هەروەها سەوزە زەردەکان وەکو بیبەری سەوز و برۆکلی و قەرنابیت و کاه و خەیار و ئەمانە. ئەو میوانەی کە زەردن تایبەتن بە مەناعە واتە جیهازی بەرگری، بۆ نموونە پرتەقاڵ و سندی و لیمۆ و لالەنجی و ئەنەناس و ئەو بابەتانە زۆر گرنگن کە بەرگری لاشە زیا ئەکەن. جگە لەمانە ئەمانە چونکە سەرچاوەی ڤیتامین سین، ڤیتامین سیش یەکێکە لە پایەکانی خۆراکی بۆ بەرگری چونکە ئێمە کە باسی بەرگری لاشاکەین وەکو ئێستا تەپڵەکە سێ قاچی هەیە زۆر مێز چوار قاچی هەیە ئەوە چوار قاچی هەیە بەڵێ قەنەفەیە چوار پایەی هەیە بەرگری لاشەی مرۆڤ یەکێکیان خۆراکیە یەکێکیان ژینگەییە واتە لە چواردەوری تۆ چی هەیە هەواکەت چۆنە ئاوەکەت چۆنە برجی موبایل و ئینتەرنێت و ئەو بابەتانە واتە خۆراکی، دووهەم ژینگەیی، سێیەم بریتیە لە حاڵەتی دەروونی کە ئەو دکتۆرە بەڕێزەی پێش من باسی کرد وەکو قەلەقی و ترس و خەفەت و ئەوانە، ئەمەش یەکێکە لە پایەکانی بەرگری لاشە. یەکێکی کەش کە کەم کەس باسی ئەکا لە بەرگریە. بەڵام خۆی لە ڕاستیا پایەیەکە، ئەویش بریتییە لە هەڵکەوتەی لاشەی ئەو کەسە و شێوازی ژیانەکەی، واتە life style ەکەی ئەو کەسە. ئایا زوو ئەخەوێ، زوو هەڵەسێ لە خەو، ئاو زۆر ئەخواتەوە، جگەرە ئەکێشێ، شتیکە بەکارئەیەنێ، ئایا کەسێکی ئارامە، ئایا جوڵەی هەیە، وەرزشەکە، ئەوانە کەوتە لە life style. باست لە شەبەکەی ئینتەرنێت و مۆبایل کردەوە، کاریگەریەکەی چۆنە لەسەر بەرگری جەستەی مرۆڤ؟ کاریگەریەکەی ئاوایە، ئێمە گەر ئیسفنجێ بێنین بیخەینە ناو سەتڵێک ئاوەوە. ئێستا لە هەر کۆڵانێکا بینی ئەگەر بورجێ یان دوانی تیایە. بەڵێ تەواوە. ئەگەر ئیسفنجێ بێنین بیخەینە ناو سەتڵێ ئاوە، ئاوەکە هەڵەمژێ. موبایل و بورجی موبایل و بورجی ئینتەرنێت و ئەو بابەتانەش بە هەمان شێواز تیشک دەرەکەن و لاشەی ئێمە وەکو ئیسفنجەکە هەڵی ئەمژێ، چۆن ئیسفنجەکە ئاو هەڵەمژێ. کە هەڵیمژی بە دەرەجەی یەک کاریگەری هەیە بۆ سەر دڵ و مێشک و ئەندامەکانی کە ئەوکاتە خەلەل دروستەکا لە سوڕی خوێنا کۆمەڵێک خانە ئەکوژێ کۆمەڵێک خانە نەخۆش ئەخا چونکە ئەوە ئەو تیشکە وزەی هەیە frequency هەیە frequency واتە لەرە لەر تەرەدود کە ئەو وزەیەت بەرەکەوێ بەو لەرە لەرە بەو لەرینەوە و زرنگانەوەیە. ئەزێتی خانەکانەیە. هیچ دووریەکی دیاریکراو هەیە کە لەو دووریە زیاتر بێ کاریگەری نابێت؟ خۆی لە ڕاستیە ئەبێ بورجی موبایل و ئینتەرنێت لە ناو شارانە بێ. نەبێت. بەڵێ زۆر وڵاتی پێشکەوتوو بورجەکان گەورەتر دروستیەکەن لە ئەترافی شار دایانێن واتە لە چواردەوری شار چەقی شارە داینانێن لە گەڕەکانە داینانێن لەبەر تەندروستی هاونیشتمانەکانی خۆیان. بەڵام بە هەر حاڵ. تۆزێ دوور کەوتینەوە لە بابەتەکە. شێوازی خۆپارێزیش هەیە. گەڕێینەوە سەر بابەتی خواردنەکە دکتۆر. خۆ شێوازی خۆپارێزیش هەیە بۆ نمونە کاتی خەوتن بیکوژێنیتەوە یان بیخەیتە سەر شێوازی نەهێشتنی شەبەکە واتە شێوازی تەیران. بەڵام ئەگە بورجەکە لێتەوە نزیک بێت. بورجەکە لێتەوە نزیک بێت هەم تەئسیری تێکا وەلا ئەمە بابەتەکەی ئێمە نییە بەس ئێمە هەنێ بەڵام بابەتێکی گرنگە بابەتی مغناتیسیمان هەیە کە بۆ خۆپارێزی بەکارێنین پزیشکی مغناتیسی ئامێری مغناتیسی بورکانیە دژی ئەو تیشکانە بەکارێنین مەسەلەن ئەکرێ بە مۆبایلەوە یاخود مرۆڤ بەکارێنێ ئەوە وەکو تێبینیەک اینجا ئەو خواردنانەی کە بەرگری لاشە زیا ئەکەن بگەڕێینەوە سەری باسی ڤیتامین سیەکانمان کرد کە لەو خواردنانە هەیە باسی چیەکەین؟ باسی ئەو بەکتریا سوودبەخشەکانەکەین کە لە ماست و ترشات و ئەو خواردنانە هەیە. باسی شەکرە سوودبەخشەکانەکەین کە لە هەنگوین و لە میوەکانە هەیە. ئەمانە بەرگری لاشە زیاد. دکتۆر لە وەرزی سەرمایە لە وەرزی پایز وەرزی زستانە زیاتر گرنگی بە خواردنەوەی خواردنەوە گەرمەکانە درێ لە چاو قاوە مادەی کافاین تا چەند کاریگەری هەیە لەسەر کەمبوونی بەرگری جەستە؟ یاخود چی بکرێ و چۆن بخورێت؟ مادەی کافاین مادەیەکی زیانبەخشە، لەبەرئەوەی کۆئەندامی دەمار هەستیارەکە، هەروەها وا ئەکات ئەو کەسە زوو زوو خەبەری بێتەوە و درەنگ خەوی لێ بکەوێ، چونکە ئەمە پێویستمان بە خەوە بۆ زیاکردنی بەرگری، کە کافاین دژی خەوێکی خۆش و خەوێکی ئارام بێ ئەو کاتە دژی بەرگریە، واتە بەرگری کەم ئەکاتەوە. بەڵام بەگشتی خواردنەوە گەرمەکان وەکو چای سەوز، چا ڕۆژیەکان، چا بەهاراتیەکان، مەسەلەن چای گوڵە بەیبوون کە یەکێکە لە ڕووەکەکان، چای سەوز، بۆ نموونە چای زەنجەفیل کە یەکێکە لە بەهاراتەکان، ئەمانە ئەم مادە گەرمانە مقاوەمەی ئینسان زیا ئەکەن دژی نەخۆشی بۆ پایز باشن. خواردنەوەی شیر باسی ئەوەش ئەکەین لە بەرگری مرۆڤە ئەبێ باسی ڤیتامین دیش بکرێ. بەڵێ. ڤیتامین دی لە شیر و لە هێلکە و لە قارچک و لە گۆشتەکانا هەیە، هەروەها خۆدانە بەر خۆر. ئەمانە خۆدانە بەر خۆر لە وەرزەیە سوودی هەیە دکتۆر لە وەرزی پایزا یاخود هەر چوار وەرزەکە سوودی هەیە؟ لەم وەرزەیا بێ لە نیوەڕوانا بێ ئەو کاتەی کە خۆرەکە بەتینە. ئێمە هاوین کە بەرنامە هەبوو ئەمان و بەیانیان سەعات 6 بۆ 8 ئێواران سەعات 5 بۆ 6 ئێستا بێ نا ئێستا لەگەڵ زستانا بێ نیوەڕوان دوانیوەڕۆیەکی زوو، پێشنیوەڕۆیەکی زوو ئەوانە خۆمان بەینە بەر خۆر و وابێت خۆرەکە بەر لاشەمان بکەوێ یانی پۆشاکی زۆر ئەستورمان لەبەر نەبێت تەنک بێ پۆشاکەکان ئەو کاتی خۆمانەینە بەر خۆر. دکتۆر لە بابەتی چاو قاوە مادەی کافاینەکە هەیە ڕاهاتووە هەموو ڕۆژێک ئەیخواتەوە. هیچ ڕێژەیەکی دیاریکراو هەیە بۆ ئەگەر ئەو ڕێژەیە بخواتەوانێ زیانی پێ ناگات لەوە زیاتر بێ زیانی پێگات؟ خۆی ئیستا شتێکی باش هەیە خەڵک شەکری تەرک گاوە ئەمە شتێکی باشە بەڵام ئەو موعجیزە گەورەیەش نییە وەکو بانگەشەی بۆ کرێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە یوتیوب لە فەیسبوک ئەڵێ 40 ڕۆژ واز لە شەکر بێنە ئەمە ڕوئەیە ئەوە ڕوئەیە وا نییە ئەوە موبالەغەی ئینتەرنێتە. ئەی چۆنە؟ بەڵام باشە تەرکگانی شەکر لاشەی مرۆڤ بەهێزەکە کۆئەندامی بەرگری بەرزەکاتەوە ئەو کاتە جسم بە پاکی هێڵێتەوە کە تۆ شەکر تەرکەی چکە ئەو شەکرە نیسبەتێکی بێ بە چەوری کە خراپە بۆ قەڵەوبوون نیسبەتێکیشی ئەو شەکرە دەوری هەیە لە دابەزاندنی بەرگری و لە دروستکردنی مادەی زیانبەخش و ڕەگە سەربەستەکان کە پێوترێ free radical کە ئەمەش هەر هۆکاری هەنێ لە نەخۆشیەکانە. بەڵام چا و قاوە و شیر و ئەم بابەتانە ئەگەر تۆ بێ بە تووی وشکەوە بیخۆی بە خورماوە بیخۆی بە هەنجیری وشکەوە بیخۆی یاخود هەر بە تاڵی بیان خۆی مەسەلەن چا تاڵە بە شیر تاڵ نییە توانی ئیعتیادی بیخۆی ئەو کاتە زۆرترین سوودمان دەسەکەوێ ئێمە لەم خواردنەوە گەرمانە کە لاشە گەرم ڕاهێنن یاخود گەرمیەک بە لاشە ئەیەن هەروەها شیرەکە وتمان ڤیتامین دی تایە چاکە کۆمەڵێک مادەی تایە وەکو EGCG کە گرنگە دژی شێرپەنجە ئەو بابەتانە هەروەها سوڕی خوێن چالاکەکەن ئەو مادە گەرمانە. ئیسفادەی خۆیان هەیە. بەڵێ دکتۆر چەرەساتەکان تا چەند سوودی هەیە یاخود تا چەند بەرگری جەستە بەهێز دەکەن وە کام جۆریشیان سوودی زیاترە؟ چەرەساتەکان ئێستا کە پەتای کۆرۆنا هەیە زۆرمان بیستومانە ئەڵێ زینگ بخۆ ڤیتامین سی بخۆ زینگ لە چەرەساتەکانە هەیە بە تایبەتی لە گوڵە بەڕۆژە لە فستق لە گازۆ بادام گوێز لە هەموان باشتر لە چەرەساتەکان بریتیە لە عەلی بابا، بریتیە لە گوێز، بریتیە لە ناوکە کوولەکە، ئەمانە زۆر باشن، ئەوانەی کەش باشن یانی. بەڵام عەلی بابا، گوێز، ناوکە کوولەکە لەوانیکە بەهێزترن، زینکیان تایە، کۆمەڵێک چەوری سوودبەخشیان تایە، ترشە چەوریان تایە، تەنانەت هەمانە ئۆمێگا سێی تایە وەکو گوێز کە ئۆمێگا سێی لە ماسیا هەیە. لە گوێزا هەیە، لە تۆکەتانا هەیە، ئۆمێگا سێ مادەیەکی سوودبەخش و گرنگە بۆ لاشەی مرۆڤ، لەبەرئەوەی ئەو چەورییە چەوری ناو دەمارەکان ئەتوێنێتەوە، هەرچەند خۆی چەورییە کەچی چەوریکە ئەتوێنێتەوە. بەڵێ. ئەوە گرنگە. کەم خەوی دکتۆر تا چەند کاریگەری هەیە لەسەر کەم بوونەوەی بەرگری جەستە؟ کەم خەوی بەرگری لاشە دائەبەزێنێ، شتێکی زۆر خراپە، خەوێکی ئارام حەوانەوە و پشوو یەکێکن لەو هۆکارانەی کە تۆ زووتر چاک بیتەوە لە پەتا یاخود لە کۆرۆنا، هەروەها بەرگریش زیا ئەکەن. کەم خەوی هۆرمۆنی میلاتۆنین کە لە کاتی خەوا دەرەدرێ شەوان لە کاتی تاریکیا کە بێ گڵۆپەکان بکوژێتەوە وا باشە مۆبایل بکوژێنیتەوە ئەو کاتە بۆی زۆرترین هۆرمۆنی میلاتۆنین دەربدرێت و هەست بە ئارامی مێشک بکەی لە باقی ڕۆژەکەیە. هەروەها یەکێکیشە لەوانەی کە بەرگری زیا ئەکەن ئەو هۆرمۆنە. لە ڕووی میوەکانەوە دکتۆر کام جۆری میوە بۆ ئەم وەرزە زۆر سوودی هەیە بخورێت؟ میوەکان باسمان کرد دووبارەش یەکەینەوە میوە زەردەکان پرتەقاڵ و لیمۆ و لالەنگی و ئەنەناس و سندی و ئەوانە زۆر گرنگن بۆ ئەم فەسڵە لەبەرئەوەی ڤیتامین سیان تیایە ڤیتامین سیش یەکێکە لە پایەکانی خۆراکی بۆ بەرگری. بەڵێ باشە دکتۆر جاری وا هەیە بە تایبەتی بۆ پەتای وەرزی کە هەر بەڕێزیش لە سەرەتا ئاماژە بۆ کە کەوتە حەوت ڕۆژ بۆ 10 ڕۆژ ئەخایەنێت ئەندێک کەس هەیە کاڵێ ئەگەر هەرچی بخۆیت و هەرچی بکەیت و هەرچی بەکاربێنی هەتا سوڕەکەی خۆی تەواو نەکا چاک نابی کەواتە خواردن یاخود گرنگیدان بەم شتانە چ سوودێکی هەیە ئەگەر وا بێت بەو شێوەیە ئەو کەسەی کەوا ئەڵێ ئەوەی بیر چۆتەوە کە نیشانەکانی کەمەکاتەوە قەینا تۆ حەو ڕۆژ ڕەنگە بە دە ڕۆژ بە دە نیشانەوە بژی خۆشە حەو ڕۆژ یاخود حەو ڕۆژ بە دوو سێ نیشانەوە بژی. ئایا حەو ڕۆژ بۆ دە ڕۆژ بە تایەکی زۆرەوە بەڕێکەی باشە یان بە تایەکی زۆر سووک و خەفیفەوە؟ نەخێر وا نییە ئەو قسەیە. ئەو قسەیە ئەگەرچی کاتەکەشی یەکسان بێ بەڵام نیشانەکانی زۆری فەرقە بۆیە هەر باشترە کە تۆ ئەو شتانە بەکاربێنی بەرگری زیاکەن. بەڵێ دەست خۆش دکتۆر یەک پرسیاری تر زۆر بە کورتی وەڵامم بەیتەوانێ لە وەرزی پایز یا بڵێ لە وەرزی سەرمایە پایز و زستانە زۆر باس لەوە دەکرێت کە بە ئاوی سارد خۆت بشۆی ئەمە هیچ سوودێکی هەیە؟ ئاوی سارد سوودی هەیە هەروەکو چۆن ئاوی شلەتێنیش سوودی هەیە. ئاوی سارد بۆ کەسانەی ئێمە گەر زۆر وردی کەینەوە مرۆڤەکان چوار جۆرن لە ڕووی نەخۆشکەوتن و تەندروستیەوە. بۆ کەسانەی کە میزاجیان گەرمە، میزاجی نەخۆشیەکانیان گەرمە وا باشە بە ئاوی سارد خۆیان بشۆن. ئەو کەسانەشی کە میزاجی نەخۆشیەکانیان ساردە وا باشە بە ئاوی شلەتێن خۆیان بشۆن. لە وەرزی سەرمایە. لە وەرزی سەرماشە ئەگەر سەرماش بێ ئەو کەسەی کە میزاجی گەرمە وا باشە بە ئاوی فێنک خۆی بشۆ. گشتی سوودی هەیە. سوودی هەیە، سوودەکانی جیاوازە بۆ هەنێک کەس زیانی هەیە بۆ هەنێک کەس سوودی هەیە ئەگۆڕێ. بەڵێ. دەستەکانت خۆش بێ دکتۆر گیان زۆر زۆر سپاس ماندوومان کردی زۆر سپاس بۆ دکتۆر سەروەر لەکی کە بەڕێزیان پسپۆڕی پزیشکی تاواکاری فیزیای سپاس بۆ ئامادەبوونت بەڵێ خۆشویستان ئەمڕۆش بە یارمەتی هاوکاران و کۆی پرۆگرامی ئەمڕۆمان پێشکەش کردن هەتا سبەینێ بە پرۆگرامێکی نوێ پێتانەگەینەوە کاتێکی خۆش ئاسوودە بن.